One more time, a very warm welcome to our Dean College of Science, Dr. Rizgar, teachers, students, and guests. Today, we are all gathered here at this incredible coding competition, which is held by Computer Science Department. Competitions like this are a fantastic way to test our abilities, push the boundaries, and engage with the fellow coders. My name is Aya Serdar, and I am honored to be standing here with all these talented individuals who shared a love for coding. And now, excited to introduce our first panel of experts, Mr. Muhammad Yassin. Please, Mr. Muhammad Yassin, join me on stage. بەخێر بن. ناوم محەممەد یاسینە، senior software engineer م لە دایرپسۆ. ئەوڕۆ باسی مەوزوعی من دەکەین. ئەگەر 20 دقە لەگە من بن، پێتان دەرێم کە تەخەروجتان کرد چتان کرد بێتاوەکو وە بکەن شەریکەکان مەمنونتان بن، نەکەوەیان گۆ مەمنونی شەریکەکان بن. کە تەڵەبە تەخەروج دەکات پاش مەرحەلە 4، ڕاستێکی زۆر زۆر ناخۆشیە کە ئەو وەختی بە ئاگا دێتەوە. ئیش پەیداکردن زۆر زەحمەتە. ئەتوو هەر وەجبەی دەو کولیەی 50 نەف تەڵەبە، 100 تەڵەبە هەیە. بەس لە هەولێرێ لەوانەیە 10-15 کولیە هەبی کە قسمی computer science و software engineering و ئەو شتانەی هەیە. زۆربەی کولیەکانش بەداخەوە تەڵەبەی حازر ناکەن لە بۆ ئیشێ کە تەخەروجی کرد ئیشکە. بەس شتەکەەوە نییە کە بێهیوابی. ئەتو شەرت نییە زیرەکترین کەس بی لە دنیاە. ئەوەی پێویستە چییە؟ قیچەک لەو گروپەی خۆت باشتر بی. یعنی ئێستا کە تاشۆ گرافی دەکەی، تەرکیز دەستە سەر چی؟ تەرکیز دەستە سەر ئەو خاڵێ لۆ بەئاستان لەوان کە جیاوازە، وانە کە لە شەریکەتیش ئیشێک بڵاو دەکرێتەوە لەوانەیە 1000 CV یان لەو بچی. لەو هەزارێت کەمێک جیاواز بی تەرکیز دەکەوتە سەرێ. یعنی دەی interview وەردەگری کە لە interview ەکە کەمێک لەوانە جیاواز و کە interview کراینە وەردەگیرێ. ئیدی سێ ڕێ هەیە لەوەیە تو خۆت جیاواز کەی. یەکەم شت، مەوزوعێکی هەر بژێرە، هەر مەوزوعێک بی محاولە کە لەو مەوزوعی زۆر زۆر باش بی. ئەجا ئێستا کە لە کولیەی و دوایش کە ئیشت وەرگرت، بەنما ئێستا لە کولیەی دەرسێک هەیە، مەوزوعێک هەیە زۆر زۆر لێی باش، با تەڵەبەکان بێنە لای تو کە باسی SQL کرا، با بێن برێن کاک هەردی زیرە کە با بچینە لای کاک هەردی. ئەگەر پرسیارێکمان هەبوو با یەکسەر ناوی کاک هەردی بێتە مێشکیان. کە سبەینێ ئیشیشتان وەگرت بە هەمان شێوە محاولە بکە لە بۆ مەوزوعە چێت و بناسرێی، هەموو بێنن لای تو لە بۆ پرسیارێ. خۆت جیاوازکەوە. بە زۆری خەڵکی زۆر زۆر تەمبەڵن، هیچ ناکەن. ئەتو یەک شتی جیاواز بکەی لەوان کە جیاواز دەبی. لەنم نە ئەمن لە چاریشی ڕابردووم یەک لەو خاڵانەی کە زۆریان پێخۆش و زۆریان پێ مهم بوو چ بوو، بڵۆگێکم هەبوو، ماوە ماوە شتێکم لێ بڵاو دەکرد، article ێکم لێ بڵاو دەکردەوە. زەحمەت نییە، ئاسانە، شەرت نییە تو علمی تیارەش بنووسی لەوێندەر، بەس لەبەرەوەی تو بڵۆگێکت هەیە، یان لەو نمونە لە تیکتۆکی ڤیدیۆی دادەنێ لەسەر tech، یان لە ئینستاگرامیش تو دەنووسی، شتەکەت هەیە کە زیاد دەکاتەوە لە خەڵکی دیکە. و لە هەمان کاتێت تو هەرچەند زیرەک بی هیچ سوودی نییە ئەگەر خەڵک نەزانی. دەبی خەڵک بزانێت تو زیرەکی، دەبی بزانێت لەو شتەی باشی، ئەو هەموو شتەت کردیە. یعنی دەبی marketing لە بۆ خۆت بکەی بە کوردی. شتەکە عیب نییە، زۆر زۆر ئەتیادیە. ئەگەر بتهەوێ بە پێشکەوی لە ژیان دەبی marketing لە خۆت بکەی. پاسەکە دیارە ئاسانە. یەکەم شت لە باتیەوەی تو بچی تەرکیزکەی سەر ڕووکار، محاولە بکات و لە بنەڕەتەکان فێربی. یعنی بنەڕەتەکان مەزبوط بی، بناخەکەت مەزبوط بی، شتی دروستکە. یعنی تو okay ئەوە theory ت خیند، خیندت، خیندت، زۆر مەوزوعت فێر، زۆر مەوزوعی فێر بووی. ئەو چەند مەوزوعی کە نوێ فێر بووی شتەکی پێ دروستکە و بڵاوی کەوە با خەڵک ببینی. بە بەردەوامیش گەشەکردنی بەردەوام چییە؟ دوو شتە، فێربوونی بەردەوام و لەگەر connection، networking، خەڵک ناسینی بەردەوام. ئێستا من لۆن ئەوڕۆ کاک هەردی بناسم، سبەینێ نەفرێکە دەناسم، وەی لێدێ هەم لێیان فێر دەبم، هەم سبەی ئەگەر ئیشێک شتەکە بوو لەوانەیە برێن کاکەم محەممەد باشە لەو ئیشەی با recommend ی بکەین. ئێستا باس هێندێک principle ی دەکەین بەسەریعی. یەکەم شت چییە؟ وەکو باسمان کرد تەرکیز کەسە بناغەکەی، بناغەکان مهمە. ئەتوو هەموو ڕۆژێ framework ی نوێ بڵاو دەبتەوە، زمانی نوێ بڵاو دەبتەوە، شتی نوێ بڵاو دەبتەوە، ئەوانە مهم نینە. ئەوانە مهم نینە. چ مهمە؟ ئەتو بناغەکەت مەزبوط بی. لۆ نمونە هەزاران framework ی backend هەیە، هەزارانی frontend هەیە، هەموو ڕۆژێ پێنج framework ی JavaScript دروست دەکرێت. ئەتو یەک دانەی بە جوانی بگرە، بە جوانی خۆت فێرکە لە ئەلفی هەتا یائی، بزانە کو دروست کرایە، نەکەوەی کە کو بەکار بینی، کو دروست کرایە. یانی تو مەحالە کە شتێکی سادە بە خۆت دروست کەی، سبەینێ کە کە توێ ئیشێکی نوێ پێویستیان بە framework ێکی دیکە بوو، زۆر ئاسانە ئەو معلوماتەی لێرە هەیتت دەچی documentation ی تکە دەخینیەوە، هەمووی transfer دەبێت، دەگوازێت لە بۆ ویتکە بە ئاسانی. یانی لە framework یەکەمت زەحمەتە، لەوانەیە ساڵێک پێ بچی، لەوانەیە 6 مانگ پێ بچی. Framework ی دووەم هەفتەکە. Connection، networking زۆر زۆر مهمە. یعنی تو هەرچەند زیرەکی بەتەن هیچ پێ ناکرێ، خەڵک نەتناس هیچ پێ ناکرێ. یەکەم شت تەبیعاتی کەسەکەی زۆر دەور دەبینی، یعنی محاولە بکە تو لەگەڵ تیمتان ئیشکەی، لەگەڵ خەڵکی بگونجێی. دووەم شت community online، offline هەیە لە دەرێ و لێرەش. ئێستا لۆ منە جەماعاتێک هاتن ئەوڕۆ لەو competition ی بەشداریان کرد، دەستیان خۆشبی، شتێکی زۆر زۆر باشە. Event هەیە لە هەولێرێ، لە سلێمانی، بڕۆ بەشداری بکە، خەڵکی نوێ بناسە. زۆربەی project ە open source ەکان Discord server ێکیان هەیە، بڕۆ join کە، بڕۆ لێیان فێر بە، بڕۆ پرسیار بکە، با بڕۆ یارمەتیاندا. وە گوتم تەبیعات زۆر زۆر مهمە. تو کەسێک بی لە هەر ئیشێش لە هەر جێیەکی، زۆربەی جار ئەوەی کە بەرە پێشت دەبات تەبیعاتی خۆتە. کەسێک بی کە ڕوح سوک بی، خەڵک خۆشی بوێ، زیاتر دەستە پێش لەوەی کەسێک ڕەزای گران بی. دیسان connection، networking. ئێستا ئەوڕۆ جەماعەتێک هاتن competition یان کرد، ئەگە هیچ فێر نەبوو بی، لەوانە دوو نەفەر نوێی ناسیبی، یان ئەگە شتەکە نوێ بوو بی، شتی لێ فێر بوو بە تەئکیدی. ئەگەر لەوەی فێر نەبوو، لە جای دەبێ فێر دەبی. فەرقی هەیە لەوێت و لە مارێ بکەوی لە دیار لاپتۆپەکی، لەوانەیە بێزار دەبی، لەوانەیە ئاگات لێ نامینێ. ئێستا AI زۆر زۆر بووە، ینی زۆر کەس دەری AI بەکارمەینە، یان ئەوە دەکا خراپت دەکا. ئەم دەرم AI opportunity ێکی زۆر زۆر باشە لە بۆ فێربوون. ئەم بەخۆم دوسێ زمانی فێربوومە، یعنی programming language، بەس بە AI. داینێ بیکە مامۆستای خۆت، نە لێت بێزار دەبی، نە ماندی دەبی. ئەو معلوماتی ئەویش هەیتی کەم کەسەیە هەیبی. پرسیاری لێ بکە، شتێک تێنەگەیشتی با جواب بداتەوە، یارمەتی بدات لە coding یش ئەتیادیە، بەس بە شەرتە چی؟ ئەتوو بناغەی خۆت مەزبوط کردبی. لە بۆ معلوماتیش محاولەکە بڕۆ سەرچاوەکەی. ئەتوو زۆر تەرکیز مەکەسەوەی ها course ەکی Udemy هەیە باسی ئەو شتەی دەکەن، یان ئەو YouTube channel ە هەیە جارجار tutorial ی دیادەنێ، یان tutorial ێک نازم لە کام سایتی هەیە. بڕۆ documentation ی بخینەوە، بڕۆ source code ەکەی بخینەوە، بڕۆ follow ی ئەو کەسانە بکە کە لۆنە تو framework ێکی بەکاردێن، React باشە، بڕۆ follow ی ئەو کەسانە کە لەسەر React ئیش دەکەن، بڕۆ لەوان فێر بەڕاستەوخۆ. وا لەگە هەندێش ئینگلیزی زۆر زۆر مهمە. یعنی بەڕاستی ئیستا خۆ هەیە resource ی کوردیش ئێستا کەمێک باشتر بووە، بەس ئەوەی کە بە ئینگلیزی فێر دەبی بە کوردی زۆر زۆر زەحمەتە، بە عەرەبیش. تو وەک سبەی کە دەستی دەبێت software engineer، ئیشی تو ئەوە نییە کۆدی بنووسی، ئیش تو ئەوە نییە کە شتێکی زۆر مهم دروستکەی، ئیش تو ئەوەیە مشکلی حەلکەی. لە جێیەکی ئیش دەکەی، مشتەریت هەیە، لۆ نمونە ئیش تو ئەوەیە مشتەرەکە مشکلەکی هەیە لۆی حەلکەی. ینی شەرت نییە تو بچی مهمترین و ئارۆسترین شتی دروست کەی، لەبەرەوەی زۆر زۆران technical ی زۆر خۆشە. ئەوەی مهمە بە کەمترین کات مشکلی کەسەکەی حەلکەی، value ەکەی deliver کەی. لە هەر tech stack ەکی بەکاردێنی، بڕۆ بزانە لەو tech stack ی چێ هەیە زۆر زۆر بەناوبانگە، چێ هەیە لەو ئەسڵ لە تیمەکە خۆیتی، لە تیمی framework ەکەیە، لە تیمی library ەکەیە، لە تیمی language ەکەیە. بڕۆ لە تویتەری، لە LinkedIn ی follow یان کە، با ڕاستەوخۆ لێیانە فێر ئەو شتەی لەوان فێر دەبی لە کەمێک لە کەس کە فێر نابی. ئێستا بەخۆم شخصی خۆم لەبەرەوەی پێشتر زیاتر .NET م بەکەنە C#، چەند کەسێک هەبوو کە زۆر زۆر پێیان معجب بووم، لە تویتەری follow م کرد بوون، تەماشا پۆستەکانم دەکرد، کە شتێکی نوێم بڵاو دەکرد و تەماشام دەکرد. بەڕاستی یعنی بێزگە لەوەی لێیان فێر دەبی، وەکو قدوەکیشە. تو خۆت بەراورد ناکەی بە نەفرەکی تەنیشتە خۆت، خۆت بەراورد دەکەی بە نەفرەکە زۆر زۆر لە تو باشترە، هەتا ڕۆژێک لە ڕۆژان بەو نەوعەت لێبێ. ئێستا باس هەندێک resource ی دەکەم کە تەڵەبەی کولیەی بەمەوە یەک ساڵی، ئەگەر یەک ساڵ لە دیار ئەو resource ە دابنیشن، زۆر زۆر فەرق دەکەی. ئەمە شخصی خۆم بەشەکەیان بەکاینە، یەک لەوانە CS50 ە. CS50 course ەکی هارڤاردە. Introduction to Computer Science یعنی ئەو شتانەی کە لە کولیە تو بە چار سار دەیخینی ئەو بە سێ مانجی فێرت دەکا. بێزگەری بە سێ مانج فێرت دەکا هەم practical هەم theory ەکەش پێ دەکات. یعنی هەر دەرسەکی دەخینی problem set ی لەگەدایە دەبێت problem ەکان حەل کەی. و لەگە هەندێش فێر دەکات وەکو programmer ێک فکر کەیەوە و tooling ی زۆ زۆ باشیان هەیە وە دەکات و چاوت دەکرێتەوە بەمنا کو Git بەکاردێ کو لەگە تیمەکی ئیش دەکەی coding style ەکەت کو مەزبوط دەکەی شتەکی زۆر زۆر باشم کاتی خۆی 2015 کردم زۆر زۆرم قازانج لێ کرد. Project ێکی چکە هێنای The Odin Project ئەوەیان سێ module ە module یەکەم fundamental ە module ێکی شەیە لە بۆ Ruby on Rails یەکێکی دیکەش هەیە لە بۆ JavaScript. Fundamental و JavaScript ەکە زۆر زۆر باشە لەبەرئ Ruby on Rails ەکە کەمێک لێرە ئیشی کەمترە بەس باشەکەی وەی چییە کە ئەو project ەکە ئەو bootcamp ە تەواو کرد پاشی شەش مانگی دیکە portfolio یەکت لە خۆت دروست کردێ یعنی چەند project دروست کردێ دەخێ سەر CV سپەیەکە دەچێ interview ی CV ت بەتاڵ نییە. زانکۆی هەڵسینکی کۆرسەکی زۆ زۆ باشی full stack ی هەیە یعنی هەم front هەم backend بە JavaScript بەعام و گوگل پرۆگرامەش هەیە بە ناوی Google Summer of Code. ئەو پرۆگرامە ئەو پرۆگرامە چییە؟ Project open source ەکان apply دەکەن کەوا تەڵەبەی کولی لە هەموو عالەمێ لە هەموو دنیاە بین وەکو internship لە لایەن ئیشکەن یعنی project ێکی open source ی گەورە دێ ئەتوو نەفرەک لو دادەندرێ ئەو نەفرە لە گەرت دەبی task دەداتێ حل دەکەی یامەتی تا حەکەی لەگە هەندێش گوگل پارە دەداتێ. ڕاست پێ بڵێم بەخۆم شخص خۆم نەم کرد لەبەرەوەی من ئەو وەختی کە دیتمەوە تەڵەبە نمابووم چکەوەی پێویست بە ئیمەڵی کولی هەیە. بەس تۆ گەر پارەکەش وەرنەگری ئەو شتەی بەو نوعەی فێر دەبی لە کەم جێ هەیە فێر بی. لەبەرئەوەی لەگەش project ە زۆر زۆر گەورەکان لەگە کەسی زۆر زۆر زیرەک ئیش دەکەی ئەو مامۆستای لێرە هەیتت لە کەم جێ بەدەست دەکەوی. ئەم شخص خۆم هەرچەندە Google Summer of Code م نەکرد بەس لە ڕێوی زانم کە VLC VLC نازم چەند کەس لێرە بەکاری نایە VLC کەم کەس هەیە بەکاری نەینابی. VLC بەشداری کرد بوو لەو پرۆگرامەی. ئەم بەخۆم لەبەرەوەی وەک گوتم تەڵەبەی کولیە نمابم وەختی نەمتوانی بەشداری بکەم بەس چووم لەگەڵ maintainer ی VLC قسەم کرد گوتم حەزم لێ بەشداری بکەم هەندێک task ی دامێ implement م کرد. زەحمەتیش نییە ئیشەکە زۆر ئەوە نییە برێ وەڵا بە کەس نەکرێت دەکرێ و یارمەتیشت دەدەن و زۆر زۆر خۆشە تو کە contribute کە لە بۆ VLC کە بە ملیۆن user ی هەیە کە تو شتێکی گسکە دروستکەی. سەبارەت بە ئیشی remote یش فەرقی نییە لەگە ئیشی local تو ئەو شتانە بکە هەم لە بۆ local بەسوودە هەم لە بۆ remote یش. ئەمن شخصی خۆم پێم باشە یەکەم جار تەرکیز سەر local یعنی ئیشی شەریکەکی ئێرە ببینیەوە لەبەرئەوەی تو کە تازە دەست پێ دەکەی هێشتا نازانین کو بە تیمیش دەکەی و culture ی office ی زۆر زۆر خۆشە زۆری لێ فێر دەبی یعنی دو سێ ساڵ یەکەم local یشکەی باشترە بەس کە حاضر بووی کە پێت وا حاضری دەتانی وێبسایت زۆرن بەس ئەوەندە نییە دەچی ئیشی زۆر تێدا apply دەکەی interview دەکرێی ئەگەر وەرگیرای ئەوە تەواو ئیشەکە دەست دەکەی. بەگشتی ئیشەکە چییە؟ یەکەم شت شتی دروستکە شتی دروستکە بڵاوکەوە با خەڵک ببینی کە شتەکیش بەکاردێنی ئەتۆ نیە بەس وەکو بەکارهێنەر تەواو شتێکە بزانە کو لە بنەوە کو دروست کرایە بڕۆ source code ەکەی بخینەوە لە GitHub ی محاولەکە بەخۆ دروستی کەیەوە کتابی بخینەوە documentation ی بخینەوە ئێستا ئەوی tutorial انەی یوتیوبی لە چێ پیا بووین خۆ کابرا چی کردێت چۆ documentation ەکەی خینیتەوە هاتیە بە ڤیدیۆیەک باسی کردیتەوە تو لە باتیان بڕۆ documentation ەکە بە خۆت بخینەوە ئەو شتەی لەوەی هەیە لە ڤیدیۆیەکەی یوتیوبی نییە چونکە کابرا کورتی کردتەوە لە بۆ تو. ئیتقان یعنی کە تو زۆر زۆر ئیشەکەی خۆت خۆش بێ بە جوانی بیکەی یعنی ئەوە نی بەس ئیشەکە تاو دەکەیت لە کۆی دەکەیەوە ئیشەکەی بە جوانی دەکەی خۆتی لێ باشتر دەکەی بەردەوامیش حاڵەکەی لێ بچێ پێش. کەمەکیش دیسیپلین باشە یعنی تو شەرت نییە هەموو ڕۆژێ لەسەر شتەکی نوێ بی شتەکی نوێ خۆت فێرکە ئەوڕۆ framework کە سێ framework ە کەس دوو سەر یەکێکی دیکە محاولەکە project ی تەواو کەی کە شتەکە دەست پێ کرد محاولەکە تەواو کەی لە بۆ هەندێک یەک لە باشترین ڕێیەکان چییە تو ئەگەر خزمەک شتەکتان هەیە بزنسەکی هەیە شتەکی هەیە بڕۆ بزانە چی پێویستە لۆی دروست کەن. ئێستا حالێن تەواو بە بەلاش لە دروست کە اعتیادی هەرچەندە پاش project ی یەکەم بە بەلاشیش مەکەن بەس یعنی. Networking خەڵک ناسین زۆر زۆر مهمە بەڕاستی ئێستا من چەند ئیشم کردیە هەر هەمووی لە ڕێی کەسێکی دیکە recommend کرایمە بە حیاتی خۆم. بە CV خۆم وەرنەگیرایمە. لەوەتی کە یەکەم دەستم بێگە تا ئێستاش تا ئەویشی ئێستاش نەفەرەک هەبوو منی recommend کردیە چمە interview ی وەرگیرایمە. یعنی ئەوەش واستە نییە بێت برێن ئاخر هەموو شتێک بوویتە واستە مۆزۆکە وها نییە. تۆ گەر نەفەرێک نەناسی زەحمەتە وەریگری. من بەخۆم لە شەریکات هەبووە یعنی نەفەرم interview کردیە بەڕاستی ئەگەر نەفەرەکەی نەناسی زەحمەتە ئەگەر نەفەرێک هەبێ ئەوی recommend کە لۆ تو زۆر ئاسانترە کە وەریگری. ئێستاش ئەگەر پرسیارێک شتێکتان هەیە لە خزمەتتان شەرمێ مەکەن فەرموو. وەڵا ئەوە خوا دەزانێ خوا دەزانێ بەس چییە ئەم پێم وایە گە بناغەکەت مەزبوط بی هەرچی هەبی بتانی adapt کەی خۆت لە بگونجێنی ئەتۆ گە یانی کوێستان دە کەسە دەرێ نا AI وەت لێ دێت و software development هەر مهم نامینێ سبەینێ دەبی نەفرەکە ئەو AI بەکار بینی ئێستا AI بەکار هینابی دەزانی لە شتی کەمەک ئارۆز دەبیتن شتەکان زۆر دەبی وەی دێ hallucinate دەکە ینی دەشێوێ لی دەشێوێ دەبی بزانانی کو بەکاردینێ من پێم باشە چ بکەی بەکاری بینی بزانانی limitation ەکانی چی بزانانی لە چ باشە چ خراپە سبێ من ئێستا لە چەند شەرێکی ئێرە دەناسم هەر هەمویان مۆزەفەکان AI بەکاردێنن لە ڕۆژ ئیشی ڕۆژانە ئیشی خۆیان شتی پێدەکەن ئەو شەرکە ئێستا من لێمە هەموو مۆزەفەکان subscription ی Claude ی لۆ کردرا یان ئێستا من لەو شەرەکەی لێمە subscription ەکان دایتە من بەکار بینم یعنی تو ئەوە نەبرێی بەکاربینە بەکاربینە بەس با تەمبەڵت نەکە یعنی کەشتی لێ وەردەگری وە نیە بەس یەکسەر copy paste کەی لێی تێبگە و وەکو learning tool ێک بەکاری بنێ هەمیش وەکو ئەوەی کە یارمەتیش بدە بەس چییە ئەوە جێی فێربوونی ناگرتەوە ئەوە نییە تو وەڵا پێویست ناکات چیتکە فێربی تەواو AI هەیە ئەوها نیشەکەم پێم وایە هەتا دنیا مایە skill دەرور هەر دەبینێ. What about, sorry, what about mentioning patience in development career? Patience زۆر مهمە don't jump around یعنی تو project ێک دەست پێ دەکەی سا project ەکە دووسێ ڕۆژەکەم زۆر خۆشە زۆر مڕ ئەوەی لەسەر گەرمی دوایە تەماشا دەکەی bug ەکەی ناتوانێ حەلکی وەخت یەکسەر واز لێ دەینی ئەوها ناوی دەبی حەلکەی لەبەرئەوەی ئیشی یعنی یەک لە گەورەترین مشکەکانی تەڵەبەی کولیە زانین چییە ئەوەیە خاون خاو یعنی کە دەستە ناو شەریکەی دەبینی زۆر زەحمەتترە ئەتو ناتوانین برێ مشتری وەڵا ئەوە bug ەکەیە پێم حل ناکرێ ناکرێەوە لێت قبول ناکات پارەی وەردەگری یعنی دەبی ئێستا یەک لە باشترین bootcamp ەکانی ئێرە Recoded بوو نازم چەند کەس جێ لە Recoded ی بوو یان نا زۆر زۆر باش لەبەسە زۆر زۆر باش بوو لەبەر program manager ەکان زۆر زۆر تون بوون تەڵەبەیان دەکوشی زۆریان دەکوشی زۆریان ماندی دەکرد وایان دەکرد حاضر بی سپێگەستە ئیشێ پێی بکرێ ئەو لیاقەی هەبی بتانیتن فەرموو. مامۆستا گیان دەستەکانت خۆش بێت. وەڵا یەک پرسیارم هەیە سەبارەت بە چارەسەرکردنی کێشەکان لە کاتی development بۆ نمونە یانی پێشترێ خەڵکێکی زۆر struggle زۆر بەکاردێنن هەر ئێستا شتێکە دابی ئێستا خەڵک زۆر ChatGPT و AI ەکان بەکاردێنن ئایا ئێستا بە ڕای خۆت یانی ChatGPT زاڵ بوو بەسەر Stack Overflow ئەوانەشە بە developer ەکان یان Stack Overflow یەکەم ئەویان ئەو یەکەمیان ئەوەی دووەمیشیان وەڵاهی بەپێی ئەوەی کە زۆریان لەوانەیە تەڵەبەم لێ دانیشتوون ئەگەر هەر بە کورتیش بی کە بزانە ئەو tool انەی بەس ئێستاکە یعنی دەتوانین بێت خۆتە خەڵک یاخود کە یعنی job opportunity زۆرە ئەو web developing ە mobile developing ە لە مەوزوعی حەلکردنی مشکلەی خۆی دوو بەشە بەشی یەکەم ئەوەی بە خۆت بتوانی حەلکەی ئەویش ئەوەی بە خۆت ناتوانی حەلکەی خۆی ئێستا حال نییە ئەگەر ChatGPT پێ حەل بکرێەوە باشە مەزبوتە یعنی محاولەکە یەکەم جار بدەیەوی ئەگەر پێی حەل کرا ئەگەر پێی حەل نەکرا مەجبوری بچی بگەڕێی مشکلەی ChatGPT شتانە چییە؟ ئەوان لەسەر source material چیش دەکەن Stack Overflow یان وەرگرتیەوە نیە ئەگە شتەکە نوێ بی ئەوان نازان لەوانەیە Stack Overflow بتانوت حەلکە چکەشتا نوێ هێشتا AI ەکە ئەو معلوماتی وەرنەگرتیە بەس. ئەگەر بێت شتەکە نوێ بی لەوەی دەتوانین بە خۆت بچی پرسیار بکەی بەشەر جواب دەداتەوە. فرهەندێک فیلمەکەی نوێ یان کەم بەکاردێ ChatGPT زۆر معلوماتی لەسەر نییە. بەس بەعام 195 کە case ەکان ChatGPT یان Claude یان ئەوانە زۆر ئیشەکی باشتر دەکەن. لە مەوزوعی tool یش لە هەر شتەش ئیش بکەێت، لە هەر بوارە چی بی، GitHub یعنی زانی چی، ئەوە minimum ە دەبی بزانانی کە چێش interview ی ئەگەر لێی پرسی نەتزانی بەڕاست پێ برم interview ەکە زەربەکە لەسەر دەدا. لەبەرەوەی زانی ئەوە ئەوەندە basic ە کەس تاقەتی نییە فێریشت بکە. لەبەر چ باشە portfolio ت هەبیتن، ئەتو شتەکەی دروست دەکەی بڵاو دەکەی لە GitHub ی داینێ، با دیار بی source code ەکەشی دیار بی، وەکو ئەوەش product یش ئەگەر web application ە لەسەر domain ێکی داینێ با ببیندرێ. و مەوزوعی ئەوەی کە لێرە ئیشی لە زۆربەی web development ە، mobile development ە، desktop یش هەیە. زمانەکانیش لە زۆربەی JavaScript زۆر زۆر بەکاردێت، تایبەت لە وێبی C# و PHP و ئیتکەش هەیە، بەس یانی زیاتر ئەوانە ڕاست. ئەم JavaScript پێم خراپ نییە، چونکە JavaScript هەم لێرە هەم لە دەرێش ئیشی زۆرە، بەس مەوزوعەکە زمانەکە نییە. تو لە یەک زمانی حاڵەکە قوڵ ببیەوە، تەواو تەواو فێر ببی، ئەویت کە ئاسانە. ئێستا من یەکەم دەکە دەست بکە C# بوو زیاتر، بەس لە C# حاڵم کرد زۆر زۆر لێ شارەزا بووم. لەو ئیشە نوێی پێویستی کردم خۆم فێری Go یکەم، خۆم فێری Rust یکەم، خۆم فێری JavaScript یکەم، خۆم فێری TypeScript یکەم. ئاسان بوو لەبەرەوەی لە C#ەکەی concept ەکان تێگەیشت بووی، بەس دێی دەگوازیەوە. قڕامە دەکرێ ئەو جا پرسیارکەی. مەسەلەی Golang ی دەبینین زۆر زۆر trend ە لە خاصە لە remote job، remote job لێرەش هەروەتایەوە دێتە بەرەبەرە familiar دەبێت بەکاریشی. زمانێکی باشە، من بەخۆم زۆر مەکاینە، زمانێکی ڕێک پێکە. لێرە نازم شەریکەی زۆر پێم وایە زۆر بەکار ناینی، لەوانە شابی ڕاستی، بەس دیسان زمانەکە مهم نییە. تو مهمە بتوانین شتی دروست بکەی، مهمە مشکلی حل کەی. ئەگەر ئەوەندەت کرد ئەوەت کە فشەی ئاسانە. تاین فێر بی، تاین فێری زمانی نوێ بی، تاین فێری framework ی نوێ بی. ئەتو کەسێک ئەتو زانی کە تو coder نی، تو problem solver ی، مشکلی حل دەکەی. زۆر زۆر سپاس زانیاری بێزانە. وەلو من یەکەمەوە ئاگاداری ئەم چەندەکەیش بووم، نازانم ئەگەر باس کردبی، بەڵام زۆر جار ئەمە وەکو کورد وەکو کە لە عێراقی ئایا تووشی مافخۆیان دەبینەوە ئەگەر بە remote ئیش بکەین و ئەگەر تووش دەبین کە خۆمان دەپارێزین کە بە خۆت بزانین لەمان؟ وەڵای بەشەری عێراقی 500 سالە پاش قرچ، یعنی زۆر زۆر گوناحە ئەوە. هیچ کە تو عێراقی ئۆتۆماتیکی لە 80% ئیشەکان وەرت ناگرن، لەبەر ئەوەی نییە racism ەوان، خۆی racism شتە هەیە، بەس چییە، کابرا سیستەمی payroll ی هەیە لەگە بانقی ڕەبتە، حاضر نییە لە بە خاتری تو بێ پارەدانی بەدەستی بکە. ئەها پێی ناکرێت. لەوانەیە کابرا شەریکەچی 20,000 کەسیە، ناکرێت و لەوەی وەڵا بچی ئەوەی بەکاربینی، لەوەی کەش ئەوەی بەکاربینی. بەس هەیە ڕێ هەیە. من برادەرم هەیە لەگە شەریکەی هۆڵندیش دەکە، هەیە لەگە شەریکەی ئەوەی ئۆرۆگوایەوە بزانم میم وڵاتەکی ئەمریکای لاتینە، لەگەر ئەمریکی، لەگەر ئەڵمانی، لەگەر بەریتانی هەیە، ڕێ هەیە بە bank transfer دەکرێت، پارەکەش تانی وەرگری، بەس کەمەک سترێسی دەوێ ڕاستی. ئێستا برادەرەکەم لە شەرکەی سعودی وەرگیرایە، ئەو شەرکە سعودیە دەرێ من هیچ ڕێیەکم نییە پارە تو بنێرم، لەبەرەوەی خۆ سعودیە لە تەنیشتە خۆشمانە، بەس دەرێ bank transfer block. ئێمە پێی وڵات دەگۆڕێ، بە پێ case ەکە دەگۆڕێ، هەیە بە crypto وەری دەگری. بەس چییە، تو کە چوێسە ڕێی خۆرێ، ڕێیەکی ئەوەیە ستاندارد نما، مەجبوری بە خۆت هەندێک مشکلی حەلکەی، هەندێک شتەیە ئەو شەریکەش نازانی کو حەلیکە. ئێستا من ئەو دوو شەریکە کە چوم، هەردووکیان چوونە لە بە خاتری من پرسیاریان کردی و نازانم چ بینە بەردە هەتا ڕێیەکیان دیتەوە. بەس عام بە عام شەریکەی گچکە باشترە، لەوەیە شەریکەی گچکە تو بارن 10 نەفەر، 15 20 نەفەر، ئەو تاقەتەی هەیە، ئەو خولقەی هەیە بێ لە دیارەت بێ و بچی. شەریکەی گەورە ناتانێ. فەرموو. بەپێی شەریکە دەگۆڕێ. ئەمن ئێستا ئەوەندەی دیتیتم بەڵێ بەخوای بەپێی دەگۆڕێت و وەکم گوتم بەپێی شەریکەیە. بەس چیە، ئێستاوەی من زیاتر task ە، بەس لە هەمان کاتیش میتینگ هەیە، دەبی لە وەختی خۆی لە میتینگەکەی بی. ئێستا لەبەر شەریکەکە ئەمریکیە، میتینگەکانی من زۆرێکە تەشەوێ ساعت 8:30، 9:30، 10:30، ئەوهایانی ئەو شتانەی هەیە. ئەگەر کردتان محاوەکە شەرکەکە ئەوروپی بی چونکە time zone یان لەمە نێزیکە. ئەگەر نا وەی لێ دێ شەوان ناتوانی هیچ بکەی. یانی خزم و سەردان و شتانت نامینێ. بەخوای من باشە هەموو ڕۆژێ نیم بەس هەندێک شەرکەی هەموو ڕۆژێ. سەم برادەرم هەیە بەس ئیوی چییە ئەوروپایە برادەرم هەیە ڕۆژێ سێ meeting ی هەیە. دەستان خۆش بی زۆر بەخێراتن.